لە دوێنێوە دەستکراوە بە کاری بڕینی بەشێکی شەقامی بازنەی مەلیک مەحمود لە ئاستی ئوتێل ئەبوسەنە هەتاوەکو دوڕیانی سەرچنار. من قسەم لەگەڵ بەرپرسی ئامێرەکانی شارەوانی سلێمانی کرد، باسی لەوە کرد کە ئەمڕۆ دەستیان کردووە بە کاری بڕینی قیری شەقامەکە، لەبەری شەقامەکە تێکچوو بوو، بۆیە ئەمڕۆ هەتاوەکو دەوروبەری کاژمێر 9 کاری بڕینەکە دەکەن. ئەوەی کە هەیە لە پردەکەی لای ئەبوو سەناوە هەتاوەکو پردی دوڕیانی سەرچنار بەم ئاڕاستەی و بەو ئاڕاستەیەش هەتاکو U-turn ەکەی پێش دوڕیانەی سەرچنار دەست دەکەن بە کاری بڕین کە ئەمە لە دوێنەوە دەستی پێکردبوو. بۆیە لە کاژمێر 9ی ئەم شەوەوە ئەم شەقامە بەربەست دەکرێت بە ڕووی شۆفێراندا تاوەکو کاری پاکردنەوەی بۆ بکرێت. بەیانی لە کاژمێر 7ەوە دەست دەکرێت بە کاری قیرکردن هەتاوەکو تەواو دەبن، لەوانەیە بۆ سبەینێ تەواو نەبن، بەشێکی ڕۆژی یەکشەمەش بەربەستکردنەکە بەردەوامی هەبێ. بۆی ئەوان دەڵێن هەتاوەکو تەواوی نەکەین ئەم بەشە شەقامی بازنەی مەلیک مەحمود ئەوە ئێمە دەستی لێڵ ناگرنەوەی کایبینن. ئەمە لە ئێستادا ئەو ئامێری بڕینی قیرەکەیە کە لە ئێستادا سەرقاڵی کارکردنن تیمەکانی شارەوانی، بۆ ئێمە لەلایەن تیمی شارەوانی و بەڵێندەریشەوە کارەکان بە ئەنجام دەگەیەنرێت. کە دوێنێ لێرەدا لۆدێکی زۆر دروست بوو لەبەرەوەی کە لە بەیانی زوودا کار کرابوو، بۆ ئێمە ئاسەنگی هاتوچۆی دروست کرد بوو، بۆیە ئەمڕۆ لە نیۆڕۆوە دەستیان پێکردووە. سەرۆکای شارانی سلێمانیش ڕاگەنراوێکی لەسەر بابەتە بڵاو کردوێتەوە کە لە دوای کاژمێر 12ەوە دەست دەکرێت بە کاری بڕین هەتاوەکو کاژمێر 9ی شەو. بۆیە لە 9ی شەوەوە ئەم شەقامە بەربەست دەکرێت بە ڕووی هاتوچۆی شۆفێراندا. بۆیە شۆفێری بەڕێز کاتێ ویستێ بڕۆی بەرەو دوڕیانی سەرچنار هەوڵمەدە ئەم بەشەی شەقامی بازنەی مەلیک مەحمود بگریتە بەر، لەبەری لە کاژمێر 9ی شەوە بەربەست دەکرێت بە ڕووی هاتوچۆدا و لەوانەیە هەتاوەکو نیۆڕۆی ڕۆژی شەممە بەردەوامی هەبێ.